بە بەشداری 16 یانە پاڵەوانێتی تۆپی سەرمێزیانەکانی عراق قۆناغی یەکەم لە شاری سلێمانی لە نێو هۆڵ یانەی پێشمەرگە دەستی پێکرد. زۆرترین یانەی کوردستانی ڕکاوەری لەسەر نازناوەکە دەکەن. بۆ وەرگرتنی زانیاری زیاتر ڕاستەوخۆ دەچمە لای پەیامنێرمان ئەردەڵان محەممەد. ئەردەڵان سڵاوی خوات دەبێ. پاڵەوانێتی تۆپی سەرمێزیانەکانی عراق لە ئێستاە لە هۆڵ یانەی پێشمەرگە بەڕێوە چێ؟ وەرترین زانیاریمان لەسەر ئەو پاڵەوانێتیە پێ بدەی سوپاس دەکەین. بەڵێ گۆران سڵاوتان لێبێت. ئێمە ئێستا لە نێو هۆڵی یانەی پێشمەرگەی سلێمانی لە ئێستادا ڕکابەریەکانی یەکەم پاڵەوانێتی خولی نابی تۆپی سەرمێزیانەکانی عێراق هەرچەندە پێشتر بڕیا بوو 16 یانە بەشدار بێ، بەڵام لە ئێستادا 14 یانە بەشدارە و دو یانەش لە خولەکە کازمیە و دووست کشانەوە. یاریەکانیم پاڵەوانێتیە بەسەر پەرشتی ڕاستەوخۆی سەرۆکە کوردەکە یەکێتی تۆپی سەرمێزی عێراق ئەردەڕەو فارەم ئەنجام دەدرێت. زۆرترین ئەتوانین بڵێین زۆرترین یانەی کوردی لە پاڵەوانێتیەکە کە نزیکەی ده یانە بەشدارن و بەتایبەتیش یانەی سلێمانی کە ماوەی 13 ساڵە پاڵەوانی عێراقە ڕکابەرێک و پاڵەوراوێکی سەرەکیە بۆ ئەوەی بۆ چواردەهەمین جار نازاوەکە بەدەست بێنێت و بۆ دووەم ساڵە سەریەک پارێزگاری لێکا. من دەمەوێت لەسەر وردەکاری زیاتری پاڵەوانەتیەکە میوانداری سەرۆکی یەکێتی تۆپی سەرمێزی عێراقم کردوەش بە ڕێز ئەردەڕەو ڤارامە کاگەردە سوپاس بۆ ئامادەبوونت. ئەگەر پێمان بڵێیت چۆن ئەم پاڵەوانەتیەتان هێنا ئێرە، ئایا هیچ ئاسەنگێکتان بۆ دروست دەبووە یاخود بەرپرسانی وەرزشی سیاسی هەرێمی کوردستان تا چاڵ پاڵپشتانە؟ پێششی بە خێوێن سەر چاوان هەنانی بڵەوە پاڵەوانی سلێم بۆ سلێمانی هیچ بەرپرسێک و هیچ وەشێکی ئیداری پشتوی نەکردین بۆ ئەوەی کەم بەرنە. ئەمە تانە بە جۆری خۆمان بۆ جۆری یانەکانی کوردستان بووە و بۆ ئەوەی کە شاری سلێمانی شارێکی ئارامە، کوردستان بە گشتی و شاری سلێمانی بە تایبەتی و ئەمە یەک دوو هەموو ئەو کەرەستە و پێداویستی و هۆڵانەی کە لە سلێمانی هەیە زۆر متەکاملە بۆ تنظیمی بطولات. ئەمە یەکێکە لە هۆیانەی کە زیاتر شاری سلێمانی بیری دەکەتەوە پاڵەوانی تیا بکرێت و شاری دهۆکیش و شاری هەولێریشمان ئەین کە هەموو کاتێکە ئامادە بوو بۆ پاڵەوانێتەکان. هەرچەند پاڵەوانی دواتوومان وا بڕیارە ئینشاڵە خولی پلەیەک و پاڵاوتنی پلەیەک و تەمەنەکان لە شاری دهۆک ئینشاڵە ئەنجامی بدەین. ئینشاڵە ئەمە ئیمڕۆ یەکەم ڕۆژی پاڵەوانێتەکەش ئینشاڵە بە شێویشی ڕێکوپێکەکە ڕابڕێەوە. ئەمە بپرسم لە پاڵەوانەتیەکەدا چەند یانە ئەگە بەپێی ئەو زانیاری وەکو شارەزایەکی یارەکە پاڵێوران بۆ نازاوەکە کە خۆت دەزانی ئەم ساڵ زۆربەی یاریزانە بێزەکانی عێراق دابەش بوو مەسەریانە؟ وەک دەبینین ئەو یانانی کە منافەسا کە لەسەر پاڵەوانێتی بتوڵەکە یانی سلێمانیە یانی برایەتیە لە کوردستان و یانی جەیشە لە شاری بەغداد یانی غازی جنوبە یانی نەوتیشی باکوورە و یانی سەناعەیە، ئەم یانانە بەڕاستی برایەتیە. ئەم یانانە منافەسا کە لەسەر پاڵەوانێتی بتوڵەکە و من تەسەوڕەکەم یانی پێشمەرگە و سلێمانی و برایەتی و جەیش ئەو چواریانە بە هێزە بن کە بتوانن لەسەر پۆستەکانی پێشەوە منافەسە بکەن. بە پێزان یاریانەی لامانە بڕیارە دەنگۆیەوە هەیە کە پاڵەوانێتی کاسی عێراق ئەنجام بدرێت. ئەم هەواڵە تا چەند ڕاستە و بڕیارتانەوە کەی دەست پێ بکات؟ لە پرۆگرامی یەکێتیەکەمانە تیایدێتی کە لە مانگی 11 پاڵەوانێتی کاسی عێراق ئەنجام بدەین کە یانە پلەیەکەکان و یانە نایبەکانی عێراق و لەگەڵ یانەی ئافرەتان با بڵین کچان ئەوانیش بەشدارە بن. تایە تا ئێستا کشوێن و کاتی دیاری نەکراوە لەبەر کاتی خەدەرانتان دەزانن وەزعی کۆرۆنا و ئەگەر شارەکانی تری عێراق هێمن بێتەوە تەسەوڕەکەم لێشێ لە شارەکانی تری عێراق شان پاڵەوانێتی ئەنجام بدەین و لەگەڵ هینی کاتیشا لە مانگی 12 هەر لە پرۆگرامی ئیتیحادمان هەیە، پاڵەوانێتی کۆماریمان هەیە، کاسی سەرۆکۆمار کە ئەمە پاڵەوانێتی هەڵبژاردەی شارەکانە. ئەوە یەکێکە لە هەر پاڵەوانە گەورەکانی عێراق. ئەگەر هەم لە ڕێی بوجەوە کە وەزارەتی ئیداریی عێراق و ماتەرخان بکە و هەم لەگەڵ وەزعی کۆرۆنا هاوکارمان یعنی وەزعەکە لە مولایم بێ، ئێمە ئەو پاڵەوانەتیان هەموو ئەنجام دەین و ئینشاڵە پرۆگرامی ساڵمان بە هەمووی بە کامیلی جێبەجێ یەکەین. زۆر سوپاس بۆ بەڕێز ئەردەڕەو ڤاران. بەڵێ گۆران، ئەگەر ئەوەی ئەیبینن لە ئێستادا دیمەنی بەڕێوەچوونی یەکەم ڕۆژی پاڵەوانێتی تۆپی سەرمێزیانەکانی عێراقە کە لە ئێستادا یانەکانی سلێمانی، برایەتی، پێشمەرگە، جەیش، گازی شیمال یەکەم سەرکەوتنیان بەدەست هێناوە چوار ڕوانیش ئەکرێ وەک میوانەکەم باسی کرد هەرەم یانانە ڕکابەری لەسەر نازناوەکە بکەن. بەڵێ سوپاس بۆ ئەردەڵان محەممەد، سوپاس بۆ تەواوی زانیارەکانی تۆ.